لە درێژەی خزمەت گەیاندن بە دانیشتوانی شاری ئێرانیە و لە چوارچێوەی بەرنامەکانی ئاوەدانکردنەوەی شار و ناوچەکانی کوردستاندا لە شاری ئێرانیە دوو پرۆژەی ڕێگاسازی و قیر و کۆنکرێت لە هەردوو گەڕەکی بنار و فەرمانبەران لە بواری جێبەجێکردندان کە لەسەر بودجێی پەرەپێدانی پارێزگاکان بڕی زیاتر لە 3 ملیارد دینار بودجە بۆ هەردوو پرۆژەکە تەرخانکراوە. لە ئێستادا دوو پرۆژە لە قۆناغی جێبەجێکردندا لە شاری ئێرانیە، ئەوانش پرۆژەی ڕێگاسازی گەڕەشی بنار کە ئەم پرۆژەیە پێکهاتووە لە ڕێخستنی شەقامەکان و دواتر قیرتاوکردن و دروستکردنی ڕەسیف بۆ گەڕەکی بنار بە تەواوەتی هەموو گەڕەکە قیرتاوی بۆ دەکرێت و ڕەسیفی بۆ دەکرێت لەسەر ڕووبەری 50,000 متر دووجە بە بڕی 1 ملیار و 500 ملیۆن تەقریبەن پرۆژەکە جێبەجێ دەکرێت و ئێستا زیاتر لە ستاسلی کارەکانیشی تەواو بووە لە مۆماوەی پرۆژەکەش 250 ڕۆژە. کارەکانی باشی بەڕێوە چۆ تەنها لە زۆربەی شوێنەکانی شەکانی تەواو بۆ تەنها بڕگەی قرتاوی ماوە و لە هەمان کاتدا پرۆژەیەکی ترمان هەیە، پرۆژەی ڕێگاسازی بۆ گەڕەشی فەرمانبەران. ئەم پرۆژەیەش لەسەر بودجەی گەشەپێدانی پارێزگای سلێمانیە بە بڕی 1 ملیار و 676 ملیۆن دینار، ئەویش پێکهاتووە لە ڕێخستنی شەقامەکان و کۆنکرێتکردن لەسەر ڕووبەری 20,000 متر دووجە و دواتر ئەو شوێنانەشی کە کۆڵانی منتەزەم و ڕێکپێکەوانە قیرتاو دەکرێت لەسەر ڕووبەری 45,000 متر دووجە، ئەویش زیاتر لە 45 لە سەدای کارەکانی تەواو بووە و ماوەی پرۆژەکە 250 ڕۆژە و ئێستاش کاری کۆنکرێتی کۆڵانەکان دەستی پێکردووە و تەنها بڕگەی قیرتاو ماوە کە لە ئایندەیەکی نزیکدا بڕگەی قیرتاوی دەست پێدەکەین و بۆ هیوایی لە پێش ماوەی فعلی خۆیدا تەواو ببێت. لە گەڕەکی بناری ڕانیە لەسەر ڕووبەری 50,000 متر دووجە پرۆژەی ڕێگاسازی و دروستکردنی ڕەسیف و قیرتاوکردنی شەقامەکان لە بواری جێبەجێکردندایە و هەروەها لە گەڕەکی فەرمانبەرانی ڕانیە 45,000 متر دووجە قیرتاو و ڕەسیف دەکرێت بۆ شەقامە سەرەکیەکان و هەروەها 20,000 متر دووجە کۆنکرێت دەکرێت بۆ کۆڵانەکان و تا ئێستاش لە سەدا سلیکارەکانیان ئەنجام دراوە و هەردوو کۆمپانیای جێبەجێکار دەشنێ و ئارارات پێویستە لە ماوەی 250 ڕۆژدا کارەکان لەو دوو پرۆژەیەدا کۆتایی پێبهێنن. سعدی محەممەد، کەناڵی ڕاپەڕین، ڕانیە.